لەسەر ئەم بابەتە پێویستەکە لەگەڵ یادگار سدیق قسە بکەم کە هەر خۆی شرۆڤەکاری ئابووری و لە دیسکی ئابووری کوردستان 24. یادگار، سڵاوت لێبێ، بەخێر بێیت. یادگار، چاوەڕێ ئێمەتە کرد کە زێڕ بەم شێوەیە دابەزێت؟ بەڵێ، بێگومان لەگەڵ هەر بەرزبوونەوەیەکی خێرای هەر کاڵایەک بەدەر لە زێڕ و زیو، دەبێت چاوەڕوانی ئەوە بکەین لە ماوەیەکی کەمدا وەبەرهێنەرانی مەبەست کانزاکانە؟ کانزاکان یاخود کاڵاکانیش. ئێمە تەنیا لە کانزاکان ڕووی نەداوە، لە دراوەکانی دیکەش ڕووی داوە، لە نەوتیشا ڕووی داوە. بۆیە کاتێک نرخەکان بەو شێوازە بەرزەبنەوە، ئێمە دەبێت چاوەڕوانی ئەوە بکەین ئەو وەبەرهێنەرانەی کە لە ئاستێکی نزمدا زێڕ و زیویان کڕیە، کاتێک بەرز دەبێتەوە قازانجەکانیان وەردەگرن. یانی پێت وابوو ئەو بەرزبوونەوەیە زۆر جیاواز بوو، بەرزبوونەوەیەکی نا سروشتی بوو؟ ئەو بەرزبوونەوەی کە دەبوو زێڕ بیکات دەکرا لە ماوەی ساڵی داهاتوو یاخود 6 مانگی داهاتوو بەدەستی بهێنێت. ئەو قازانجانەی کەوا بینیمان لە مانگی یەکدا بە ڕێژەیەکی بەرچاو ڕووی لە بەرزبوونەوە کرد. تەنیا لە مانگی یەکدا نرخی زێڕ زیاتر لە 1000 دلار ڕووی لە بەرزبوونەوە کرد. کەواتە ئەو دابەزینێکی ئێستا ڕووی داوە لە بازاڕەکاندا دابەزینێکی داڕمان نییە کە زۆرێک لە باز لەوە دەکەن نرخی زێڕ داڕماوە. چاوەڕوانکراوە، ئاساییە ئەمە ڕوو. بەڵێ، ئاساییە. ئێمە 4400 دۆلارمان بۆ زێڕ دیاری کردبوو کە ئەگەر بێت و زێڕ دووچاری دابەزین بێت، لەم ئاستە دەتوانێت خۆی کۆکاتەوە، پشتگیریەک کۆکاتەوە، جارێکی دیکە ڕوو لە بەرزبوونەوە کات. بینیمان ئەمڕۆ تاوەکو 4400 دۆلار دابەزی، جارێکی دیکە ڕووی لە بەرزبوونەوە کردوتەوە. هاوشێوەی زێڕ، بێگومان زیویش ڕووی لە دابەزین کردووە. بەم ئاراستەیە هەم زێڕ هەم زیو ئاراستەی بەرزبوونەوەیان نەگۆڕاوە. تەنیا بۆ ئەوانەیە دەرفەتێک دروست بووە، ئەو کەسانەی ویستویانە زێڕ بکڕن لە چەند ڕۆژی ڕابردوودا حەزیان بۆ بوو زێڕ بکڕن، بەڵام نرخەکەی زۆر زۆر بەرز بوو، ئێستا دەرفەتیان بۆ ڕەخساوە. کەواتە ئێستا دەرفەتی کڕینە کە دابەزیوە، بۆ لەبەرئەوەی زێڕ ئەم سروشتەی هەیە، زیویش ئەتوانین بڵێین دوای ئەو ڕێڕەوەی ئەو کەوتووە، دابەزین بەرزبوونەوە، دابەزین و بەرزبوونەوە، بەڵام ئاراستەکەی بە بەردەوامی لە هەڵکشانایە. بەڵێ هاژە، لە ئاستی کورتخایەندا، ئاستی مامناوەند، ئاستی درێژخایەن، زێڕ و زیو ئاراستەکەیان ڕوو لە بەرزییە. یانی ئەو دابەزینەی کە کردوویانە ئاراستەی بازاڕ نەگۆڕاوە لە کورتخایەندا. بۆ ئەوانەی کە بەرچاوڕوونی بۆ بینەران و ئەو کەسانەی کە لە بازاڕی زێڕ و زیودا کارەکەن با بەرچاوڕوون بن. مانەوەی زیو لە سەرووی 60 دۆلار بۆ هەر ئۆنسەیەک ئاراستەی هەر بەرەو بەرزبوونەوەیە، چاوەڕوان دەکرێت لە ماوەی ئەمساڵ و ساڵی داهاتوو جارێکی دیکە بەرزترین ئاست تۆمار بکات. یادگار، با لێرەوە بە خەڵک بڵێین ئێستا خەڵک زێڕ و زیو بکڕێ بە تایبەت لەم کاتەیا کە دابەزیوە؟ با باسی ئەوە بکەم، ئاراستەی زێڕیش بکەم. مانەوەی زێڕ لە سەرووی 3500 دۆلار لەسەر ئاستی درێژخایەن بنکەیەکی زۆر بەهێزی دروست کردووە لە بەرزیدایە هەتا 3600 دۆلاریش. JP Morgan گەورەترین دامەزراوەی دارایی و بانکییە، پێشبینی دەکات تاوەکو 2030 نرخی هەر ئۆنسەیەک زێڕ بگاتە 8000 دۆلار، واتە مسقاڵێک زێڕ بۆ 2 ملیۆن دینار بەرز بێتەوە. ئەم بەرزبوونەوەیە بەردەوام دەبێت، بۆی کە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستانیش بەرچاوڕوونتر بن لە بازاڕەکانی ناوەخۆ لە چ ئاستێکا بکڕن. لە سەرووی ئاستی 730 هەزار دینار نرخی باشە بیکڕن، واتە تۆ هەر کاتێک نرخی زێڕ دێتە خوار 1 ملیۆن دینار تۆ دەرفەتی کڕین بدۆزەوە، بەڵام هەموو کڕینەکانت پێکەوە مەیکە، قۆناغ بە قۆناغ. تۆ دەفتەرێکت داناوە، 10,000 دۆلارت داناوە زێڕی پێ بکڕیت، باشە. ئێستا دەرفەتێک هاتۆتە کایەوە بای 5000 دۆلار بیکڕە، واتە نیوەی ئەو پارەی کە بۆ کڕینی زێڕ و زیوت دانابوو، ئێستا دەرفەتێکی زۆر باشە بیکڕیت و نیوەی، هەمووی نا. هەموو پارەکەی نەکاتە زێڕەوە بە یەکجار و لە کاتێکی گونجاویشا بیکڕێت ئەو پارەیە. ئێمە ئەمڕۆ ڕووماڵێکی تایبەتمان هەیە لەسەر ئەم بابەتە، چونکە ڕاستەوخۆ پەیوەندی بە ژیانی هاوڵاتیانەوە هەیە. بمانەوێ و نەمانەوێ بازاڕەکان ئێستا خەڵکێکی زۆر کە ئەبیستێ زیو بەرز بۆتەوە ڕووەکاتە زیو کڕین. هەر کە بینی دابەزیوە ترسی لا دروست دەبێت. جا با پێم خۆشە پێیان بڵێم زیوەکانیان هەڕاج نەکەن. بالضبط. کەواتە دەبێ ئاگادار بن زیوەکانیان هەڕاج نەکەن و ترس نەیانگرێت. زیوەکانیان هەڕاج نەکەن، ئەو زیوە دانێ تۆ لە بری پاشەکەوت هەڵگرتووە کردووتەتە ناو دەغیلەکەوە بۆ 4 دۆلار و بۆ 10 دۆلار پێویست ناکا زەرەر لە خۆت بەی. دروستە؟ بێگومان. هەڵیگرێ بۆ کەی؟ ئەمساڵ و ساڵی داهاتوو جارێکی دیکە گەرەنتیان پێ دەدەم نرخی زیو جارێکی دیکە بەرزترین ئاستی خۆی تۆمار دەکا، چونکە ئەو هۆکارانەی کەوا نرخی زیویان بەرز کردبۆوە هێشتا ئەم هۆکارانە ماون، گرژە جیۆپۆلەتیکەکان و ئەو کەمیەی کە لە زیو و زێڕدا هەیە لە بازاڕەکانی جیهاندا، زیادبوونی خواست، ئەوەتە چین. خستنەڕوو و هەناردەکردنی زێڕ و زیوی بۆ وڵاتانی دیکە سنووردار کردووە. ئەمە پێمان دەڵێ لە کاتێکدا گەورەترین ئابووری جیهان، دووەم گەورەترین ئابووری جیهان کە لە ڕووی پیشەسازیەوە دەتوانین بڵێین گەورەترین ئابووری جیهانە، ئەوەتە زێڕ و زیو ڕێگە نادا بچێتە دەرەوەی وڵاتەکەی، زێڕی زیاتر کۆ دەکاتەوە. بۆیە هەموو شارەزایانی ئابوور دەڵێن، شارەزایانی بازاڕ، ئەو دابەزینەی کە لە زێڕ و زیوە ڕوویداوە بە دڵی چینییەکانە، چونکە خەزێنەکانی خۆیان پڕ دەکەن و بەشێکی دیکەی کە ئەو دابەزینەی کە ڕوویداوە هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ دیاریکردنی کێڤن وارش. بازاڕەکان وا لێکی دەدەنەوە کە ئەمە بۆ بازاڕەکان خراپە بە تایبەتی بۆ زێڕ و زیو، بەڵام بە پێچەوانەوە بۆ زێڕ و زیو باش دەبێت. بۆچی؟ چونکە ئەو پشتگیری قسەکانی دۆناڵد ترامپ ناکات. یانی ڕاستە دۆناڵد ترامپ داوای کەمکردنەوەی ڕێژەی سووی بانکی لە یەدەگی فیدراڵی ئەمریکا دەکات، بەڵام یەدەگی فیدراڵی سەربەخۆیە. ڕاستە لە کورتخایەندا ئەمە بۆ زێڕ و زیو زۆر گرنگە، لە کورتخایەندا پشتگیریە بۆ زێڕ و زیو دەکات، چونکە ڕەنگە چەند بەڵێنێکی ترامپ کە داویەتی بە هاوڵاتیان و بە میدیاکاندا جێبەجێ بکرا، بەڵام لە ئاستی درێژخایەندا بێگومان جێبەجێ ناکات، بۆیە ناجێگیرییەکان لە بازاڕەکاندا هەر بەردەوام دەبن، بەڵام تکایە تۆ ئەگەر زێڕ دەکڕی هەر سەیری نرخ مەکە، مۆبایلەکەت لە پێشتە بزانم یەک دۆلار هاتە خوارێ دەروونی خۆت مەشێوێنە. بە وردی ئەمڕۆ کاتژمێر 3 ڕووماڵێکی چڕ و پڕ دەکەین، بە وردەکاری باسی ئەکەین و هاوڵاتیان بینەران گوێ بگرن لەوەی کە کاتژمێر 3 ئێمە چۆن بۆتان باس دەکەین و چۆن هۆشداری ئەدەین بە ئێوە کە مامەڵە بکەن لە زێڕ و زیودا بە تایبەت زیوەکانتان چونکە زۆربەتان زیوێکی زۆرتان کڕیوە تکایە لای خۆتان بیهێڵنەوە هەڕاجی مەکەن و مەترسن دوودڵیتان با لا دروست نەبێ ئەگەر تۆ کڕیوتە بۆ پاشەکەوتکردن ئەگەر کڕیوتە و ئەتەوێ قازانجی لێ بکەی.